سلاوتان لێبێ بینەرانی خۆشەویست. خۆشحاڵین لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی کتێب و گفتوگۆدا بە دیداری ئەوەی بەڕێز شاد بینەوە. لە ئەڵلقەی ئەم ڕۆماندا قسە لەسەر کتێبی ئاین و ئەلمانیەت دەکەین کە لە نووسینی دکتۆر محەممەد ئارکۆنە و ئەم کتێبە لەلایەن هاشم ساڵحەوە لە زمانی فەڕەنسیەوە کراوە بە عەرەبی و لەلایەن نەوزاد ئەحمەد ئەسودەوە کراوە بە کوردی. محەممەد ئارکۆن یەکێکە لە بیرمەندا عەرەبە ناودارەکان کە ساڵانێکی زۆرە لە فەرەنسا دەژێت و بە زمانی فەرەنسی دەنووسێت. ساڵی 1928 لە جەزائیر لەدایک بووە، بەڵام لە فەرەنسا خوێندوویەتی و بڕوانامەی دکتۆرای لە هیومانیزمی عەرەبیدا بەدەست هێناوە. مامۆستای فکری ئیسلامیە لە زانکۆی سۆربۆن، تا ئێستا زیاتر لە 23 کتێبی بە چاپ گەیاندووە بە زمانەکانی فەرەنسی و ئینگلیزی و ئەڵمانی و هۆڵەندی و ئەندۆنیسی و زۆرێک لە بەرهەمەکانی لەلایەن هاشم ساڵح و چەند نووسەرێکی ترەوە کراوە بە عەرەبی. ئەمە یەکەمین بەرهەمی دکتۆر محەممەد ئارکۆنە کە کراوە بە کوردی وەکو وتمان لەلایەن کاگ نەوزاد ئەحمەد ئەسودەوە. ئەمڕۆ بۆ قسەکردن لەسەر ئەم کتێبە کاگ نەوزاد ئەحمەد ئەسود کە وەرگێڕی کتێبەکەی لە ستۆدیۆ ئامادەی لەگەڵمان، کاگ نەوزاد بە ناوی خۆمان و ستافی بەرنامەکەمەوە بە خێراتنی بەڕێز دەکەین بە خێربەی سەرچاوانمان. نەوزاد ئەحمەد ئەسود ساڵی 62 لە کەرکووک لەدایک بووە، هەتا ئێستا 8 بەرهەمی بە چاپ گەیاندووە. ساڵانێکی زۆرە بە زمانی کوردی و عەرەبی لە گۆڤار و ڕۆژنامەکاندا وتاری ئەدەبی و ڕەخنەیی و فکری بڵاوکاتەوە. ئێستا بەڕێوەبەری نووسینی سەردەمی عەرەبیە کە دەستگای چاپ و پەخشی سەردەم دەری دەکات. کاک نەوزاد، پێم خۆشە سەرەتا لە قسەیەکی هاشم ساڵحەوە دەست پێ بکەین کە ئاشکرایە هاشم ساڵح جگە لە وەرگێڕانی ئەم کتێبە، هەروەها پراوێزێکی زۆریشی بۆ نووسیوە و هەرخۆشی پاشکۆیەکی تا بڵاو کردەوە کە جەنابە لێرە وەرگێڕاوە. هاشم ساڵح لەو پراوێزانەی ئەنووسێت ئەڵێ، تەبعەن هاشم ساڵح ژیانی زۆرێک لە ژیانی خۆی تەرخان کردووە بۆ وەرگێڕان و لێکۆڵینەوە و دیراسەکردن لەسەر بەرهەمەکانی محەممەد ئارکۆن. بەڵام لەگەڵ ئەوەیشە هاشم ساڵح هێشتا خۆی ئەڵێت محەممەد ئارکۆن تایبەتمەندییەکی هەیە کە زمانی نووسینی قورسە، کە زۆرێک لە نووسەران و ڕووناکبیرانی عەرەبیش لێی تێناگەن. با بڵین ئەڵێت ئەمە تەوەرێکی داخراوە بۆ فکری عەرەبی، یا فکری عەرەبی داخراوە لە بەرامبەر نووسینەکانی محەممەد ئارکۆنە. بەڕای تۆ ئەم قورسیەی نووسینەکانی محەممەد ئارکۆن بۆ داخراوی خوێنەری عەرەبە گەڕێتەوە یان بۆ قورسی زمانی محەممەد ئارکۆن خۆی؟ لە ڕاستیە هاشم ساڵح کە دکتۆراش ئەویش دکتۆرای هەیە تەبیعی لە علومی ئینسانیە، ئەو کە مترجمی وەرگێڕی محەممەد ئارکۆنە، لە چەند نووسینێکە ئەڵێ تێگەیشتن لە کتێبەکانی ئارکۆن قورسە. ئەو لەوێ ئەوە ئەڵێ کە خۆی وەرگێڕی ئەوە و لەو مەجالە هەموو ئەو شتانەی خوێنێتەوە کە ئارکۆن نووسیوی. بەڵام ڕەنگە بەو ئەندازەیە نەبێ، یا بەو ڕادەیە نەبێ قورسی ئارکۆن بەو ڕادەیە نییە کە ڕەنگە خوێنەرێک لەسەرەتا کە بچێتە ناو کتێبەکانی ئارکۆنەوە بیری لێ بکاتەوە. بارحاڵ قورسە تا ئاستێک ڕەنگە قورسی خوێن و تێگەیشتن لە کتێبەکانی محەممەد ئارکۆن گەڕێتەوە بۆ چەند هۆکارێک. یەکەمیان ئارکۆن لە بواری ئاین و کەلەپوری ئاینی ئەوانەیە ئیش دەکات، و ترخۆشتان نەزانن نووسین و لێکۆڵینەوە و هیچکردن لە بواری ئاینی و کەلەپوری ئاینیە بە تایبەتی ئاینی ئیسلامی قورسە، ئاسان نییە و کۆشتێکی گەورەی ئەوێت. دووهەم هیچکە لەو هۆکارانە بەکارهێنانی میتۆدە زانستیەکانی بواری زانستە کۆمەڵایەتی و مرۆڤایەتیەکانە، بۆ نمونە میتۆدەکانی وەکو سۆسیۆلۆجیا و ئەنتروپۆلۆجیا و تەنانەت سایکۆلۆجیا و ئیتر مێژ و بەراوردکاری مێژووی ئاینەکان و ئەمانە هەریەکان یەک کۆمەڵ زاراوەیان هەیە. سێهەمیان واتە جگە لەو دووانە، سێهەمیان بەکارهێنانی ئەو زانست ئەو زاراوانەی بەکارهێنانی کۆمەڵە زاراوەی هەرێ نوێ کە لە بواری سۆسیۆلۆجیا و ئەنتروپۆلۆجیا بەکارهێنرێن کە ڕەنگە تازەترین زاراوە بەکاربێنێت. ئەمە جگە لەو زاراوانەی کە خۆی دایهێناون، یعنی خۆی لە دەرەنجامی لێکۆڵینەوە و نووسین لەو بارە گەیشتۆتە کۆمەڵێک زاراوەی زانستی گرنگ لە بواری زانستە مرۆڤایەتی و کۆمەڵایەتیەکان. ئەم وای کردووە تا ئاستێک بۆ خوێنەرێک کە شارەزای میتۆد و زاراوەکانی زانستە کۆمەڵایەتی و مرۆڤایەتیەکان دەبێت قرز بێت. ئەم قورسیە ئیتر لێەوە سەرچاواگرێ بۆ خۆی ئەم زانستەش زانستێکی تازەیە، واتە دێکچێکی تر لە قورسیەکانی تێگەیشتن لە ئارکۆن ئەوەیە کە ئەو لە
بمنهجی علمی زور تازه ولا آین و کلپوری آینی به تایبی دیوکم دن اسلامی و کالای توا و اوی وای کرد و که ام کاره تا آستی کرد زبیت طبیعی لخوان رگو بو خوان رش که آگوره رادی خورسی آرکوان بلام اوی وای کرد و قرستر بیت اوی که کلپوری آینی اسلامی بدرجایی چندین صدا خویش خانمی چی بو نکره او لکاتی خویش آله صدکانی ناراستا تا سردمی اوی پیوتری رمیسانسی عربی لا ناوراستی پنجاگانی صدی 19 و پنجاگانی صدی 20 لو کاتا شاخنوی چی کالو کرچ بو کلپوری آینی اسلامی کراو اما جگلوی که هیچ کنوی چی زانستی بو او کلپوره نکراو بلام کاتیک ارکونیت لم مجاله انوسیت و او میتودانه بکارینه کبیرانی اوروپا یا بابلین فرانسه و خور آوا بکارینه ناوا به طبیعتی حال خونر دوچاری جورگ لناموی یا جورگ لزحمتی آستنگی جورگ لقرز بابده کانه بینه ایتر بو اوی خوانر بتوانه بسرم قرسی آزالبه یا بوی بتوانه لبوچونو کتبکانی محمد آرکون کتبکات به مسوگری ابی بگره تو بو او زاروانی یا او میتودانی لو باره بکاراتون بله یعنی بم حسابه بیت او قصه هاشم صلاح یا هولکانی هاشم صلاح بو شرح کردنی سلاوتان لیبه بینرانی خوشویست خوشحالین لعلقه کنوی برنامه کتب و گفتگو دا با دیداری اوی برس شاد بینوا لعلقه امرومان دا قسل سر کتبی اینو علمانیت دکین کل نوسینی دکتور محمد ارکونو ام کتبه للاین هاشم صالحو لزمانی فرانسی و کراو با عربی و للاین نوزاد احمد اسود و کراو با کردی محمد ارکون یچکل بیرمن دا عرب نو دارکان که سالانی که زوره لفرانسا درجیتو بزمانی فرانسی دنوسید. سالی 1928 لجزائر لدائق بوا بلام لفرانسا خواندویتی و برانامه دکتورای لهیومانیزم عربی دا بده سیناوا. ما مستای فکری اسلامی لزانکوی سوربون تا استاز زیاتر لبستوسی کتیبی بچاب گیاندو بزمانکانی فرانسی و انگلیزی و المانی و هولندی و اندونیسی و زورگ لبر همکانی للاین هاشم صالح و چند نوسری که تروا کراو با عربی اما یکمین برهمی دکتور محمد ارکونا که کراو با کردی و کودمان للاین که نوزاد احمد اسود و امرو بوقس کردن لسر ام کتابه که نوزاد احمد اسود که ورجر کتابه که لستودیو آماده لگل من که نوزاد بناوی خو من و ستافی برنامه کم و بخیرات نی بررز دکین بخیر بیسر چاون من نوزاد احمد اسود سالی 62 لکرکوک لدائق بوا حتا استا 8 برهمی بچاب گیاندوا سالانی که زورا بزمانی کردی و عربی لگووار و روجنامکان دا اوتاری ادبی و رخنی و فکری بلاوکاتوا استا بر روبری نوسینی سردمی عربیه که دزگای چاپ و پخشی سردم داری دکات که نوزاد پیم خوش سرتا لقصه که هاشم صالح و دست پیب کن که اشکره هاشم صالح جگل لورگرانی ام کتبه هر وها پراویزی که زوری شیبو نوسی و هر خوشی پاشکوی که تا بلاو کرده دو که جناب دیره ورگره و هاشم صالح لو پراویزانی نوسیت علی طبعا هاشم صالح جیانی زوری گلر جیانی خوی ترخان کرده بو ورگرانو لکولینو دیراسه کردن لسر بره مکانی محمد ارکون بلام لگل اویشه هاشم صالح یشتا خوی علی محمد ارکون تایبت مندی که که زمانی نوسینی قرصه که زورگ لنوسران و روناکبیران عربی جلیتی ناگن بابلین علیت اما توری که داخره و با فکری عربی یا فکری عربی داخره و لبرانبر نوسینکانی محمد ارکون برای تو ام قرصی نوسینکانی محمد ارکون با داخره و خونری عرب گررته و یعن با قرصی زمانی محمد ارکون خوی لراستی هاشم صالح که دکتوراش ایش دکتورایی تبعی لعلومی انسانیا او که مترجمی یا ورجری محمد ارکونا لچنوسینه که علی تیگیشتن لکتیبکانی ارکون قرصه او لیوی او علی که خوی ورجری او لو مجاله همو اوشتانی خوانه تو که ارکون نسیمی
بەڵام ڕەنگە بەو ئەندازێنە بێ یا بۆ ڕادێنە بێ قورسی ئارکۆن بەو ڕادێ نییە کە ڕەنگە خوێنەرێک لەسەرتا کە بچێتە ناو کتێبەکانی ئارکۆنەوە بیری لێ بکاتەوە. بارحاڵ قورسە تا ئاستێک ڕەنگە قورسی خوێن و تێگەیشن لە کتێبەکانی محەممەد ئارکۆن گەڕێتەوە بۆ چەند هۆکارێک. یەکەمیان ئارکۆن لە بواری ئاین و کەلەپوری ئاینی ئەوانەیە ئیژەکات و ترخۆشتان نەزانن نووسین و لێکۆڵینەوە و هیچکردن لە بواری ئاینی و کەلەپوری ئاینە بە تایبەتی ئاینی ئیسلامی قورسە ئاسان نییە و کۆشتێکی گەورەی ئەوێت. دووهم هیچکە لە هۆکارانە بەکارێنانی میتۆدە زانستیەکانی بواری زانستە کۆمەڵایەتی و مرۆڤایەتیەکانە بۆ نمونە میتۆدەکانی وەکو سۆسیۆلۆجیا و ئەنتروپۆلۆجیا و تەنانەت سایکۆلۆجیا و ئیتر مێژ و بەراوردکاری مێژووی ئاینەکان و ئەمانە هەریەکان یەک کۆمەڵ زاراوەیان هەیە. سێهەمیان واتە جگە لە دووانە سێهەمیان بەکارێنانی ئەو زانست ئەو زاراوانەی بەکارێنانی کۆمەڵە زاراوەی هەرە نوێ کە لە بواری سۆسیۆلۆجیا و ئەنتروپۆلۆجیا بەکارێنرێن و کە ڕەنگە تازەترین زاراوە بەکاربێنێت. ئەمە جگە لەو زاراوانەی کە خۆی دایهێناون یعنی خۆی لە دەرەنجامی لێکۆڵینەوە و نووسین لەو بارە گەیشتۆتە کۆمەڵێک زاراوەی زانستی گرنگ لە بواری زانستە مرۆڤایەتی و کۆمەڵایەتیەکانە. وای کردووە تا ئاستێک بۆ خوێنەرێکە شارەزای میتۆد و زاراوەکانی زانستە کۆمەڵایەتی و مرۆڤایەتیەکان دەبێت قرز بێت. ئەم قورسیەتر لێەوە سەرچاواگرێ بۆ خۆی ئەم زانستەش زانستێکی تازە واتە دێکچێتتر لە قورسیەکانی تێگەیشتن لە ئارکۆن ئەوەیە کە ئەو لە بە مەنهێجی علمی زۆر تازەوە لە ئاین و کەلەپوری ئاینی بە تایبەتی وەکوو ئیسلامی ئەکۆڵێتەوە و ئەوەی وای کردووە کە ئەم کارە تا ئاستێک قرز بێت تەبیعی لە خوێنەرێکەوە بۆ خوێنەرێکی کا گۆڕێ ڕادەی قورسی ئارکۆن. بەڵام ئەوەی وای کردووە قورستر بێت ئەوەیە کە کەلەپوری ئاینی ئیسلامی بە درێژایی چەندین سەدا هیچ خوێنەوەیکی بۆ نەکراوە لە کاتی خۆیشا لە سەدەکانی ناوەڕاستە تا سەردەمی ئەوی پێوتری ڕێنیسانسی عەرەبی لە ناوەڕاستی پەنجاگانی سەدەی 19ەوە تا پەنجاگانی سەدەی 20 لەو کاتەشا خوێنەوەیکی کاڵوکرچ بۆ کەلەپوری ئاینی ئیسلامی کراوە. ئەمە جگە لەوەی کە هیچ خوێنەوەیکی زانستی بۆ ئەو کەلەپورە نەکراوە. بەڵام کاتێک ئارکۆنیت لەم مەجالەیە ئەنووسێت و ئەو میتۆدانە بەکارێنێت کە بیریارانی ئەوروپا یا با بڵین فەرەنسا و خۆرئاوا بەکارێنێناوە بە تەبیعەتی حاڵ خوێنەر دووچاری جۆرێک لە نامۆی یا جۆرێک لە زەحمەتی ئاستەنگی جۆرێک لە بە قورز بابەتەکانە بینێ. ئیتر بۆ ئەوەی خوێنەر بتوانێت بەسەرم قورسیا زاڵبێ یا بۆی بتوانێت لە بۆچوون و کتێبەکانی محەممەد ئارکۆن تێبگات بە مسۆگەری ئەبێ بگەڕێتەوە بۆ ئەو زاراوانی یا ئەو میتۆدانی لەو بارەیە بەکاراتون. بەڵێ، یعنی بەم حیسابە بێت ئەو قسەی هاشم ساڵاح یان هەوڵەکانی هاشم ساڵاح بۆ شەرح وەرگێڕانی کتێبەکانی ئارکۆنە نووسینی ئەو هەموو پەراوێز و شەرحانەیە بۆ گوتمان ئەمە وای کردووە کە ئەم زەحمەتی وای کردووە کە هاشم ساڵاح ناچار بێت لەگەڵ وەرگێڕانی هەر کتێبێکی ئارکۆنە یەک دنیا پەراوێزی بۆ بنووسێت، نەک پەراوێزەکان نەک پەراوێزی کورت و ئەمانە شەڕحی دورو درێژ مەجگە لە پێشەچیشی دورو درێژ کە ئەچێتە ناو قوڵایی ئەو زانستانەوە. ئیتر ئەمە خۆشکارە بێ بۆ خوێنەر بۆ ئەوی زیاتۆگەری ئەمە تەوان تەبیعینەت نەک تەنا بۆ هاشم ساڵاح ڕەنگە قورز بێ بۆ ئارکۆن بۆ نووسەرەکەش لەبەرەوەی وەگوتم کەلەپوری ئیسلامی کەلەپوری ئاینی ئیسلامی بەگشتی هیچ خوێنەوەیەکی بۆ نەکراوە لە ماوەی چەندین سەدەیە بەسەر یەکا کەڵەکە بووە. ئەم نەخوێندنەوەی ئەم دواخستنم تەجیلکردنە بەردەوامە ئەمە نەکەڵەکە بووە بەسەر یەکا دوجار کەسێکی وەک محەممەد ئارکۆن کە دێت بۆی خوێندنەوەی زانستی لەسەر ئەو کەلەپور ئاینی بکا تووشی تر کۆمەڵێک ئاستەم و کێشە و لە میانی بەکارێنانی زاراوەکانەوە تووشی شتانێت ڕەنگە بۆ وەرجێڕیش وەک هاشم ساڵاح هەڵە بوو وەرجێڕەکەش قورسە چووکە چۆن بیگەینە بە خوێنەرێک خوێنەرێکی عەرەبی زمانۆمانە لەوێشە ئەو ناچار بووە ئەو پەراوێز و شەرحە دوورو درێژانی بۆ دروست بکات. بەڵێ کاک نەوزاد، ئێمە مادام قسە لەسەر ئەم کتێبە دەکەین کە ئاین و ئەلمانیەتە، پێم
پێویست ئەوە بەیان کەین کە ئەلمانیەت و ئاین ببووە لەم سەردەمەیە تێگەیشتنیەکی باو هەیە لەسەر ئەوەی کە تەنانەت لای زۆرێک لە نووسەران و ڕووناکبیرانی کورد و عەرەبیش بەوەی کە ئەلمانیەت واتە دژایەتی کردنی ئاین بەڕای تۆ لە خوێندنەوەت بوو بۆ ئەم کتێبە چۆن وەڵامی ئەم پرسیارەت ئایا ئەلمانیەت هەر بەڕاستی دژی ئاینە یا لە دژی ئاین سەنگەری گرتووە یان چیتر بارحاڵ چەمچی جیاجیا بۆ ئەلمانیەت یا تێگەیشتنی جیاجیا هەر ئەلمانیەت بۆ خۆیشی لە مێژووی سەرهەڵدان و پەرەسەند و تا گەیشتنی بە ئەمڕۆیە ئەم چەمچی جیاجیا هەبوو ئەم پرۆسەی جیاجیای ئەلمانیەت کراوە جانازام تۆ مەقسەوە بە شێوەیەکی گشتی لەبارەی ئەلمانیەت قسەبکەیان ئەوەی کە ئارکۆن لەم کتێبەیە بە شێوەیەکی گشتی ئەلمانیەت شێوەیەکی گشتی ئەلمانیەت با بڵین ڕێکخستنی نێوان ململانەی ئاینەکان و تایفە جیاجیاکان واتە ئەلمانیەت بۆ خۆی لە سەردەمێکا سەری هەڵاوەکە ململانی و شەڕی خوێناوی گەورە لەنێوان ئاینەکانە هەبووواتە ناتوانانی بڵین دژی ئاینە بە هیچ جۆرێک من دواتر ئەگەمە ئەو گەرەنجامەکە بۆچی دژی ئاین نیە ئەلمانیەت دواجار کە دێت بۆ ئەوەی تەوفیقێک یا گونجانێک یا ڕێکخستنێک لە بینی ئاینەکانە دروست بە کەواتە دەسەڵاتێک سڵتێک ئیدارێک دروست دەبێت ناهێڵێت ئاین بێتە ناو گۆڕەپانەکەەوە بە مەفهومە کۆنەگەی تەبیری ناهێڵێت ئاین وەک سیاست وەک دەسەڵات بێتە ناو بەڕێوەبردنی ئیدارەی وڵات و کۆمەلگا وانەوە کەواتە ئەلمانیەت سیستمێکە سیستمێکی بەڕێوەبردنە تەبیعی لە پشتێمانەوە کۆمەڵێک فکر ئەفکار هەن ئەلمانیەت بەر لە سەرڵدانی ئەلمانیەت وەک سیستم و وەک بەڕێوەبردنی ئیدارە و ئەمانە بیرێکی ئەلمانی بیرێکی فەلسەفی ئەلمانیا بووە بەڵام بارحاڵ کاتێک ئەلمانیەت دێتە سەر حکم یا ئیدارەی وڵات بەڕێوەبەرێ بەمسۆگەری ناڵێت ئاین بێت وەک با بڵین پرۆسیکی سیاسی بێتە ناو کۆمەلگا بۆی فەزای کۆمەلگا داگیر بکات واتە ئەلمانیەت ڕێکخستنی کۆمەلگا و ئیدارەی دەوڵەت و ئامشتانەی بۆی ئاین جاری چکە بەو دەسەڵاتی کە لە سەدەکانی ناوەڕاستە هەیبوو ڕەنگە لەهانێ شوێن ئەلانی وڵاتە لە کۆمەلگەکانی ئێمەشا بە شێوەی جیاجا بە ڕێژەی جیاجا لای ئێمەشا ئەم شتانە هەیە بەڵام بارحاڵ ئەلمانیەت بۆ ئەوەیە کە ئیتر ئازادی دەسەبەر بێ بۆ هەموو تاکەکانی کۆمەلگا و ئیتر دیموکراسی و کۆمەلگای مەدەنی و تا دوای و ئەمانە لێا بە هیچ جۆرێک ئەلمانیەت لە دژی ئاین نییە و ئەلمانیەت هیچ کارێکی بە ئاینەوە نییە ئەلمانیەت تا ئەو حەدا لە پرۆسی کارەکانی خۆی لە ئیدارەی دەوڵەت و کۆمەلگایەکە کە ئاین ئاینی ژوەک هەر باوەڕێکی تر بۆی هەیە بە ئازادانە پرۆسی سروتە ئاینیەکانی خۆی بکات بەڵام بۆی نییە بێتە ناو باڵین داگیرکردنی دەسەڵاتی سیاسی داگیرکردنی کۆمەلگا ئاین هەیە هیچ ئاینێک تەبێ بەبێ دیاریکردن یا هیچ ئاینێکی دیاریکراو ئەلمانیەت بۆ ئەوەیە تا نێڵێ ئەو ئاینە فەزای هەموو کۆمەلگا داگیر بکا کە وەک ئەزانین لەوێ ئیتر ئازادی تاک نامێنێ ئازادی کۆمەلگا نامێنێ ئیتر جمودی عەقایدی و ئەمانە بڵاوە بێت و دەرەنجامەکانی ئەمە لە مێژووە و لە مێژووی نزیک و دووریشا بینی ومانە چۆنە ئیتر ئارکۆنیش کە لەم بابەتە دوێ ڕێک لەو بۆچوونەوە بۆ ئەلمانیەت ئەڕوا بەڵام ئەو لە ڕەوتە مێژوویەکە سەیریەکە بۆنونە لە سەردەمێکە وا سەیری ئەلمانیەت کراوە کە شۆڕشێک بە دژی پیاوانی ئاین یا ئەکلی ڕۆس دەبێ ئەو کاتە پیاوانی ئاینی مەسیحی لە سەدەکانی پێشوە بۆنونە مثل ئەو شۆرشانەی کە هەڵگیرساون بەمسۆگەری شۆڕشی خوێناوی قورس بوون لە بینی ئەلمانیەکان و پیاوانی ئاین بەڵام و لە قۆناغێکا بوو کە دواتر جۆرێک لە پەرگیری و جۆرێک لە تەدەڕفی تیا بوو بەڵام ئەمە لە قۆناغێکی مێژووی یا زەرورەتی قۆناغێکی مێژووی ئەو حاڵەتی سەپانەوە بەڵام دواتر کە کۆمەلگا و دەوڵەت و سیستمی ئەلمانی سەقام گیرە بێت دەبێ ئەو کاتە بێ ئەلمانیەت جۆرێک ڕفتارێکی تری لەگەڵ ئاینە هەبێت بەڵێ کاگ نەوزاد تۆ لە پێشەکی ئەم کتێبەیە کە خۆت پێشەکیشی کورتت بۆ نووسێ لە لاپەڕهشتا ئەڵیت کە ئارکۆن لە گەشتە زانستیەکەیدا بە مێژووی بیری ئیسلامی لەسەر چوار سەدەی یەکەمی کۆچی ڕاوەستاوە لە هەر قۆناغێکی تر زیاتر گرنگی پێدا بەڕای تۆ گرنگی دانی ئارکۆن بۆ قۆناغە مێژوویە بۆ چی ئەگەڕێتەوە یعنی وەگوتم ئارکۆن بایەخی سەرچی لە نووسینەکانە بە
کلپور و بیری اسلامی عقل اسلامی هروکو ناونشانی پروژه سره چگه بریتی لرخنه لعقل اسلامی رخنه لعقل اسلامی اما ناونشانی چی سره چی کار کردنی ارکونه کل دوائه لهمو کتبگانی هر لسر و روتا اروات جا که بایخ باقلین که ناونشانی سره چی او بریتی لرخنه لعقل اسلامی کواتا ابی بکرتو با سرطاکانی سرالدانی اسلامو سرطاکانی گلالبونی بیری اسلامی و دواجار چون او کاملگاه پیک دیتو امانه جابو اوی بشگره تو با سرطاکانی سرالدانی اسلامی بگره تو با چرکساتی درکوتنی قرآن یعن باولین پروستگانی پیغمبر لوکاتا انجا لو بیس ساله سده یکمی کوچی ست سال یکمی سرالدانی اسلام و پروسا کردن و گوره بون و گشه کردن و فتوحات و الاخری امانه گرنگ بون یعنی امانه گرنگن بوا هر تویشاره گوار تویشاره چی میجونوز و تابیتی و کویاله بوا هر بیریاره چی میجونوز او قناق زور گرنگه بوای بگره تو با سرطان جاله دوی سده یکمو که دوکیومنتو امانه زور کمه بینه ده گره تو با سده دو هم سیم چوارم تا سده چوارم با چی سده لسده یکمو تا سده چوارمی کوچی طبیعی با چی لسده یکمو با سده چوارمی کوچی بایخی چی گوری لنوسینگانی ارکو نهای لبروی یکم سرطای سرحلدانی او بیرو او آینه بیری آینه دو هم لو قناغا بابرین بنمای بیرو میرجوی عربی اسلامی دروز بون که کارگریان تا امروش ما سه هم لو چوار سده ها کمالک بیرو باوری کراوه گلالا کراون که لدوی سده چواری کوچی و لسده پیند و ششی کوچی ها نماون نهل راون ما بستم کمالک بزود نوی من امیولی رو او پرسی عرب کم که اگنوزاد بیگو من که ارکوان قصه لسر میرجوی فکری اسلامی اکاد لسدگانی ناوراست قصه لواکا که جور یک ل بزود نوی پیدا بون که رنگی که علمانیان هبو او ناوی ناو هیومانیزمی عربی که نامی دکتور آقشی هر لسر اویا ما بستی ارکون چیه لو هیومانیزمی عربی طبیعی طولی صدکانی ناوراست اما لای اما چم چیک یا تیگیش نگر برامر با صدکانی را ناوراسته که سرجم او صدانت صدی تاریکن بلام بو شوی نیه باولین صدکانی ناوراست بو امرو چم چیک بمانای داخراوی یا ظالمونی بیری آینی و بو شوی تعصفی لو کاتا هوا بلام رنگ امل لقناقی که لأوروپا او کنیسا یا آینی مسیحی ده صلاتی کلی بسر کاملگاه ها بو بیا یعنی رنگ او مفهومه لیو با اشکلا بسر ایمه بو ایمه گشته بیا بلام هر لو کاتا که پیو ترسه دکانی ناوراست لنیوندی عربی و لو کاتا کاملگ بیری پیشکوتو بو او کاتا تا بیری پیشکوتو ها بوا و کاملگ بزودنوی غیر نک غیر آینی با اولین کاملگ بزودنوی ها بون که پیچوانی او بیرو باور آینی بون هر اوانیش هر آینی بون بلام بله تفسیری چی جوازیان هم بود مسئله این وقت لو کاتا کپیه و معتزلگان بود معتزلگان یه شکل لو بزوت نوانه بلام لو کاتا کاملاً بزوت نوش هبون که تیروانی چی تریان بو این و بو کاملگا و تنانت بو دقی دامز ره نرش و تا قرآن هبوا تیروانی نیتر نکار او تیروانی نه تعصفی که ایتل دعای بر حالت سدی پنجم یا ششم یا حوتم کوچی او سرکو جا او بزوت نوانه وای کردو که او 400 باقی گرینی لا نوسینکانی ارکونه هبیت هیومانیسمی عربیش او لا بونمنا میسکوی هو توحیدی و ابن سینا و لا کوملگ مف بیر بونه یا عذابونه جرأتی او یعنی بو باشکرا بیرو باوری کنم رنگ لمس سردمه هرگز نکنم رنگ لمس سردمه لزوربه هر زوری کاملگا عربی کن و کاملگا اسلامی کن ایشا هم بابتانه بونیان نبید هم بلا هم لو کاتا نوسر و روشن بینی گوره هبون که به طبیتی توحیدی که ارکان زور و بیس که ویو مانه نوسری گوره هبون که نک به ازادان بیرو باوری کنم در بریو بلکو رخنیان لس دصلاتیش گرتوا. رخنیان ل بله. اگر رخصت میلی رو من امیو بلین بیقزم و پرسیاره تر بکنم. ارکون کاتک باسی مدرنه نیوبنوا که الان مرجنی مدرنه پیوست به بسردمه که
اکریت کسانی که بیت کل سردمی استای ایم انرژی بیت و لسردمی که زور را بردو انرژی بیت کسی کسی که مدرن بیت اتوانین ام جمله منو اجدیرش بخوین نو بلین کسی کل ام سردمی ایم انرژی مدرن یا کچی کسی کل صدان سال پیش ایم انرژی بیت مدرنه برای تو مدرنه لایک شو محکومه به عاملی زمان و مکان و يعني مودرنان علمانيات بو خوشتك نيهر ولا لها مش انك قبول بكريد يا سر هل بدات بيوندي بعاملي زمان ومكان وهيا برايتو ام تفسيري اركون بو علمانيات يا بو مودرنا شان قبولك او لو سردميه اليت كسانك هبون مودرن بون صدان صلى بيش استا اكريبلين كسانك هبون بيركنان مودرن بو يعني مودرن ب ب شمكا مشتيغي اجين عیبم مخصوصاً به چند پیشتری که مدرن پیمانی به کاتوشون و نیه. اصلا کاتی تازه که اما لطخی مدرن نجین. بلامبویه کسانی زور ببینید که بیبوق بیروباور هلگری بیروباوری است. بلام مدرن چند پیشتری تازه. مدرن چند پیش تازه بلام ل کنیش به نامی جالجیه بود پیش کوتن بر او پی تادوای امانه هبون بلام که هر به معنای مدرن دن. بلام بویه لمس سردم اج ماری چیزور کس ببینید نه کس کاملگا ولاد ببینید ل چرخی مدرن اجین بلام با توابی هلگری بیرو باوری صدکانی ناوراستن معنا به هیچ جوری مدرن نیست نین بلام ل صدکانی پیشوا و پیو در صدای ناوراست مثلا کاملک مفکرون و سرو بگره بزوت نو آنه جبینی که بود سردمی خویان مدرن بود واتا اشیاد لوکاتا که مثلا بونو من الشاعري وكو متنبي ويا ابو علي معرب ما انا كان نمني ادبي عربي يعني ولا بروي بعض لكلبوري اسلامي وعربي كاين او انا زور لسردمي دواي خوان مودرن تربون بو ولا بروي رؤياي تازة فكري تازة زماني تازة كوملكش تي تازة يعني بجرأته وهنا انا كلبوري عربي اسلامي و اتر هروكو مفكره اسلامی کانی تر مفکر اسلامی پیش کوتوجانی او سردم آوانی جلو کاتا تر ابن عربی و ابن رشد و آمانه دوری زور جوریان ل پرپیدان و پیش خستنی بیری عربی اسلامی ها بود بلامی تل دوایا راجی داره یعنی بابلین روتی چیکا زالب و روتی چی دوغ ما زالب و بسر بیری عربی اسلامی او حالتی بر وام وضعی است بر که اگر نوزاد آرکون لام کتاب او لذور کتابی تریش یا قصلا سر آواک ک رخنه ل دوغمای عینی اجرت بلام لگلا و اشاره اسلام همو درگاهانی علمانیتی ل دان نخرا او آشیت اسلامش وکو هر فکری کتر بلن علمانیت قبول بکه یا بسیار نو علمانیت او بلام اما لکاتی ک آبیت تنها لکاتی ک آبی ک مسلمانان بخویان بچنو بگرنو بو کلپورا داهن رنکی تران کل رابردوی برهمیان هن آوا بابلین سردمی معتزیله کانو آن برای تو اما زیاتر لخیال و نزیک یا وقل واقع که بوی ام سردم مسلمانی ام سردم بگردو بو سردمی کلپوری خوی بلی رنگا بلین اسلام بتو اند لگل علمانیت هل بکات بلام مرجع بگردو بو کلپورا رابردوی نه یعنی رنگا به حالت یک نشنه گلیره ها بی او که آله بگرنه و ممسی اوانیه انسانی ام چرخه گره تو بو بیرو باوری لو کاته ها بو با لانه پرشنگ دارگانی او بیرو باورش بلین بلام او کاته که آله اسلام داخره و نیه بران بر به البانیت بلکو بویه اسلامیش ببی با یا باونی کاملگا اسلامی کن ببین با کاملگایشی علمانی او جخت لسر او خاله کاته و خاله چی زور گرنگه او لولامی او بوچون و تیروانی نه هلایشه اما که بتایبتی لخور آوا باوری چی واه که اسلام عینی چی زور داخره و ایتر نمونه چوسانه و ایجون و فرجنی و کاملگای داخره و چی وانه این و برامر بوا که ممچین نیه اسلام روژه به روژان علمانیت قبول که یا سردمه که بیه او لیو اگر رتو بوا چار سده یکم که لو کاتا کاملک تیروانین کاملک بیری جاواز امانه هبون که لعلمانیت و نزدیک بون یعنی بابلین او آینه لو کاتا آینه چی کراو بوا اگر لسردمی چی دواتره روتی غزالی و اشعری و بابلین روتی اصولی فکری اصولی اسلامی زال نبوای بسر که دوگمایی بون زال نبوای بسر بیری اسلامی بوی هبو ام بیره سب گیشتا حالتی شتر یعنی بابلین بیری روشنگری زودتر لناو
ئاینی ئیسلام بڵاو هەر بۆ پشت ڕاستکردنەوەی قسانی جەنابت لەلاپەڕە 83 ئەم کتێبەیە ئارکۆن چەندێ ڕەخنە لە بیری دۆگمای ئاینیەگرێ ئەوە نەزیاتر ڕەخنە لە هەڵوێستی وڵاتە ڕۆژئاواییەکان بە تایبەت فەرەنسا ئەگرێ کە مسلمانەکانی ئەوێ ئامادەن بێن ناو پرۆسە سیاسیەکەەوە یان با بڵێن بمانایەکی تر ئامادەن بەشداری ڕەوتە سیاسی و گۆڕانکاریەکانی سەردەم بکەن بەڵام وڵاتە ڕۆژئاواییەکان ویان پێ باشە کە مسلمانان تەریک بکرێن لەم سەردەمەیە بەشداریکە ینی خۆرئاوا تەبریری خۆی هەیە بۆ ئەوانە لەبەرەوەی ئێمە کۆمەڵێک بزووتنەوەی ئوسوڵی تونڕە و ئەبینین کە زۆربەی هەرە پێویستیش ئەوان ئیسلامین ئیسلامی تەمی عەرەبیشن ئەوان تەبریری خۆیان هەیە بەڵام ئەوە بە هەرحاڵەوە مەوزوعیی ترە بەڵام ئارکۆن لێوە بوو ئەو مەسەلەیەچێکە بە عەرەب و مسلمانیش بێنرێنە ناو ئەو پرۆسەیەوە واتە ئەو کاتێک ڕەخنە لە فەرەنسا لە خۆرئاوا ئەگرێت بۆچی مەسەڵەن ڕێگە بە عەرەب و مسلمان نادرێ بێنرێتە ناو ئەو پرۆسە ئەلمانییەوە بۆچی وەک هێڵی جیاواز لەبینی دوو کۆمەلگا دائەنرێ لە میانی ژیانی ڕۆژانەی خۆیانە ئەو بۆ ئەوەیەتی واتە ئارکۆن بۆ ئەوەیە تا بێنە ناو پرۆسەکەەوە بێنە ناو پرۆسی ئەلمانیەتەوە بۆی ئەو چەمکە ڕۆشنتر بێ بە زەبابێت بە تەمومژی نەمێنێتەوە و ئێسش کەسانێکی ئێجگار زۆر هەن وا ئەزانن ئەلمانیەت یعنی کوفر ئەلمانیەت یعنی دژی ئاین لە کاتێک ئەمانە زۆر دوورن لە حەقیقەتی چەمچی ئەلمانیەتەوەکە باڵین تێڕوانینیان بیر و باوەڕێکی کراوەیە بەرامبەر بە ئاین و بەرامبەر بە هەموو بیر و باوەڕێکی دەرنەک تەنها بەرامبەر بە ئاینەکە بەڵێ ئەگەر لەسەر تەوریکی تری ئەم کتێبەوە قسە بکەین ناپرسیار بکەین ئەوەیە محەممەد ئارکۆن جیاوازیەکە لە نێوان سیستمی خەلافەت و سیستمی سەڵتانەت با بڵێن کەمە بەستی سوڵتانەکانی عوسمانیە پێی وایە لە ساڵی 1258 سیستمی خەلافەت بەسەر چوو ئەو کاتی کە مەغۆلەکان بەغدایان داگیر کرد و دەسەڵاتی عباسیەکان لە بین چوو لە دوایەوە کە عوسمانەکان هاتن ئیتر ئەو لەوە ناوێنێت دەسەڵاتی سەڵتانەتەکان جیاوازی نێوان دەسەڵاتی خەلافە و سەڵتانەت لە چیە ئەبینیتەوە ئەوی کە یعنی ئەو جیاوازیە دروست ناکات ئارکۆن نایەت جیاوازی دروستکات لەبینی خەلافەت و سەڵتانەت کە لە فترێکی لە بابلێنە زەمنێکی مێژووی درودرێژە دەسەڵاتیان هەبووە بەخۆی ڕەوتی پەرەسەندنی مێژووی ئیسلامی وا بووە بە خەلافەت دەستی پێکردووە بە سەڵتەنەت تا ڕۆشتووە و لە سەڵتەنەت تا کۆتایی پێ هات لە سەڵتەنەت کە کۆتایی پێدێت و ئەلمانی تێک جێگا ئەگرێت یعنی خەلافەت با یەک زۆر بە کورتی خەلافەت ئیتر لە دوای مردنی پێغەمبەرەوە خەلیفەیەک دائەنرێت ئیتر ئەم واتە جێگری پێغەمبەرەوە بەردەوامە بێت ئەم شێوە سوڵتەیە ئەڕوا بەردەوامە بێت و تا ئەگاتە سەدەی باوزام یانزە یان بارحاڵ شانزەی زاینی یانزەی کۆچی شانزەی زاینی یا بارحاڵ لە سەردەمی مەغۆڵەکان و سەرجووکی و دواتر و لە خۆناغیشی مێژوویە بە وردی ڕەنگە مێژوەکەم لەبیر نەبێ بەڵام سەڵتەنەت دامەزرێ سەڵتەنەتیش خۆ هەر هەمان دەسەڵاتی ئاینیە بەڵام کراوەتر خۆی سەڵتەنەت لە سوڵتەوە وەرگیراوە یعنی بە ئاشکرا سوڵتەیەک دەرەخرێت کە تا ئاستێک ئەو سوڵتەیە پێڕەوی باڵی مەبادیەکانی دین ناکات لەو سەردەمێ بێگومان کە دەسەڵاتی سەڵتەنەت کۆتایی هات لە ساڵی 1924دا ئەوە بوو ئەتاتورک ئەلمانیەتی هێنا بۆ تورکیا بەڵام ئارکۆن ڕەخنە لە ئەلمانیەتی ئەتاتورکیش تەنانەت بە شتێکی گاڵتەجارشی ناوەبات کە بۆی ئەتاتورک خۆی پەروەردەی ئەوروپا بووە و لە فەرەنسا ژیاوە و زۆرێک لەو پرەنسیپ و چەمکە فکری و سیاسیانی ئەو سەردەمی فەرەنسای وەرگرتووە و هات ئەم تەجروبەی لە تورکیاە جێبەجێ کرد لە کاتێکە کە تورکیا با بڵێن پێگەی کۆمەڵایەتی تورکی لە ئاستی ئەویانە بوو کە ئەو ئەلمانیەتی ئەتاتورک قبول بکەن من لێرەو ئەپرسم ئا ئەلمانیەت بەرگێکە ئەکرێتە بەری کۆمەلگا یان ئاستێکی مەعریفی ئەبێ کۆمەلگا خۆی پێی بگات یعنی ئەو ئەلمانیەتی لە سەرەتای سەدەی بیستە هێنرایە تورکیا گرنگ بوو قۆناغێکی گرنگ بوو لە سەدایان بۆچی لەبەرەوەی یەکەم جار بوو لە سەرەتای سەدەی بیستە لە وڵاتە عەرەبی و ئیسلامیەکانە سیستمێکی تازە بەو شێوەیە پسە پێنرێت بەڵام کاتێک ئارکۆن ڕخنە لە ئەلمانیەتی ئەتاتورک یا تورکیا ئەگرێت لەبەر ئەوەیە کە ئەلمانیەتێک بووە بە زۆر سەپێنراوە بۆ نمونە کاتێک ئەتاتورک هاتووە بۆ تورکیا بە زۆر تەڕبووشی لابردووە شەقەی سەپاندووە و نازانم ئەمانە بازێک دیاردە و ڕواڵە نووسینی عەرەبی حروفی عەرەبی کرد بە لاتینی و تا دوایی ئەمانە کۆمەڵێک ناوی گرنگن بۆ ئەوەی ئەو ئەلمانیەتە
چسبی ابسلمن ریل بیا من 2000 هم من ضرر یعنی بار حال من ضرری نه بو نه به پیچوانو بل ام بار حال اما کاتګ ارګون رخنه لو اگریت ام المانیا ته بزور سپین را بل ام رخنه سری چی ارګون لو یکا لګل سپاندنی المانیا ته بل ام هیڅ نو سینو تنویری باول بیری روشنګری وانه نه بونه تا به بیت زمينه خوش کردن بو پروسه کرنی او المانیا ته به پیچوانی وی ل اروپا هو برلا چسباندی سیستمی آلمانی یک دنیا کتیه بو یه باقلی بیرش روشنگری لو سردمه ها بوا که رگیان بو پروسه کرنی آلمانی ات خوش کرده و همونه ترشیا او نبوا باقلی به هز بزوری هز سپید راو بویا لدوائی هنده که حرکاتی اصولی به شوی چی تون رو دا مزرین رنگ ما هنه لولاتانی علی بیش بگریتا وکولا چلگان و پنجاکانی سده بیستا کاتیک آلمانی دولتانه اندروز بیه برای لبران بر او یا اخوان مسلمین دروز بید بودشی اما وای لبروی بر ل باونی تسبانی سیستمی آلمانی لولتانه زمینی بو خوش نکرده زمینی فکری بوده ارکان همیشه باخ با باونی مادیرنی مادی و مادیرنی فکری جدات یعنی هر دو ام مادیرنی زور گرگن بوی او آلمانی تا او سیستمی او پیشکوت نیا او روشن گریل ولاتی هم چسب پیدا کرد تو چن مدرنی مادیت قبوله به بقدر وش مدرنی فکریت قبوله چن هول با مدرنی مادیه دید به بقدر و هول با مدرنی فکری بدید که آوا بیتا بناغی چسب پنده آلمانی تو پیش کرد تو مدرن لهر ولاتی که لهر کامل گاهی که اگر بیک رسته گلاب من بیتو یعنی پیاد وای تون روی دینی ل ترکیه لبرم بر تون روی آلمانیتی اتا ترکیه تبر هم یعنی و تا یعنی بابلین برهمی یکترن بام سوگری برهم یکترن بویا ارکان رخنه ل هر دو توند روی آلمانی و توند روی آینی جغرافی. بله. ل راستیه ما قصه و باسی ترمن زوره ل سرم کتابه ولام کاتی برنامه کمان ل وزارت درفت من نده ک قصه بکن زور سپاس بورون کردن و کانت بین رانی خوشبیست ل ردا و بام شوی هاتی ن کوتای القی امزارش من ک قصه من ل سر کتابی آلمانی تو آین کرد. قال نوسيني دكتور محمد أركون بو هاشم صالح لا فرنسية وري جرا سر زماني عربي و نوزاد أحمد أسود وري جرا وتسر زماني كردي لا خاون ال 28 كتاب زياترة وكا زورس بازبو كا نوزاد جاري كتير كا لاستوديو آماده ولا قال معنا سپاس بو ایوی برزیش تا برنامه ای که ترو گفتگو کردن لسر کتابی که تر هر شاد بنو خواتن لگل ل خوان ل 28 کتاب زیاتره و ک زور سپاس بو کاغ نوزاد جاری کتر ک ل استودیو آماده بو لگل معنا سپاس بو ایوی برزیش تا برنامه ای کترو گفتگو کردن ل سر کتابی کتر هر شاد بنو خواتن لگل